مبارەک یەکێک لە سیفاتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەیانیان بە تایبەت کاتی چێشتەنگاو یەکێک لە سیفاتەکانی ڕۆژانە پرسیاری لە هاوەڵان ئەکرد کێ خەوێکی خۆشی بینیوە خەوەکانم بۆ بگێڕنەوە. خەوەکانیان ئەگێڕایەوە تەعبیری ئەکرد. هەندێ جار خۆی خەوی ئەگێڕایەوە. چەندین خەو هەیە ئیمامی ئەبوبەکر خەوی بینیوە، ئیمامی عومەر خەوی بینیوە، ئیمامی عوسمان خەوی بینیوە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەعبیری خەوەکانی بۆ کردن خۆی خەوی بینیوە بۆی گێڕاونەتەوە ئەفەرموێ بەرەبەیانێکیان هات فەرمووی خەوم بینی لە خەوما میزانێکی زۆر گەورە لە ئاسمانەوە هاتە خوارەوە میزانەکە پێوانەی ئەکرد پێوانە خەڵکی ئەپێوە منیان هێنا خستیانە سەر تایەکی تەرازووەکە. هەموو ئوممەتەکەمیان کۆکردەوە خستیانە سەر تەرازووەکەی تر، لاکەی تر. بە تاقی تەنها لە هەموویان قورستر بووم. دوایی من دابەزیم ئیمامی ئەوبەکریان هێنا خستیانە سەری. عەینەن بە هەمان شێواز ئەوە قورس بوو. هەموو ئوممەتیان خستە لایەک و ئیمامی ئەوبەکر بە تاقی تەنها ئیمامی ئەوبەکر قورستر بوو. ئیمامی عومەریان دانا هەروا، ئیمامی عوسمانیان دانا هەروا. دواتر کە ئیمامی عوسمان دابەزی ترازوەکە بەرز بووە بۆ ئاسمان. نەفەرێک هەستایەوە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم فەرمووی یا رسول اللە ئەی ئێمە حاڵمان چی بێ؟ فەرمووی ئێوە بە حەسەبی ئەعمالەکانتان کردەوەکانتان. طبعا علەما زۆر قسەیان هەیە ئەم فەرمایشتە شیرینە ئەفەرموون پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چوار کەسی بۆ دیاری کردن خۆی، ئیمامی ئەوبەکر، ئیمامی عومەر، ئیمامی عوسمان. بۆ ئەوەی دوای ئەمە کەسی تری دیاری نەکرد، بۆی جەنگ کەن لەسەر کردەوەی باش. زۆرێک هەبوون لە هاوەڵان ئاوا قورس بوون.